پیازەکەی کەمێک ماوە سوور بێتەوە تۆزێک ڕقی هەیەم باشە خوێیەکەشی تۆزێک کەمە بەگشتی باش بوو بەلاتەوە باش بوو بەس تۆزێک ترشیشی کەمە چەند خاڵی بە خواردن یەکەم سفرە تا پێنجت هەیە یانی ئەتوانی سفریش دابنی شەش خاڵ شەش ژمارە هەیە لە بەردەستان لەبەر ئەوەی هەرسێکیان هاوکاری منن واستەش ناکەین وتمان بەڵام وەکو تامەکە سێ باش مریشەکەی ماوە سوور بێتەوە تامەکەی چۆن ئەمە زۆر خۆش نییە زۆر خۆش نییە مریشەکەی ماوە نازانم شتەکانی تریم لەخواردەکەی بەلێ گوێزارەکەی بزانم تۆرەوە زۆر باسی خۆیە کرد و وەسفی خۆی کرد و تۆ بڵێی خۆم بێ نازانم ترەوەی ئەو خواردنەی دروستە کرد نا زۆر باش نییە زۆر باش نییە ئەویش هەرسێ چەند خاڵ ئەویش سێ ئەمە پێرفێکت پێرفێکت هەمووی تامی دروستە زۆر تۆزە خوێیەکی کەمە زۆر دروستامە باش چەند خاڵی بە خواردنی سێ پێنج ماشەڵڵا تەپریمۆدینەوە ناسیەوە پرۆبلێی من بێ بابا دەستاوی خۆشە خۆم وتم دەستیاوی خۆم خۆشە بەس لەوانەشەی خۆم نەبێ ئەمەش زۆر خۆشە ئەویش پێنج ئەویش پێنج من بەس سنگی مریشەکەم تام کرۆ شتەکانی تریم تام نەکرەوە بەڵام وەکو خێ و بەهارات و هەموو شتێکی تا ترشیەکەی دروستە پێنج بۆ کێو کێدانا بەڵا نازانم پێ بڵێ بە خوارد نەخۆشەکەی داوە بەس تۆ ئایەکم بەرە خەریکا خنکم دڵتانا پیرۆزە بێ کاک شوان گیان قوربان وەڵای ترۆ دیارم دەستزانە کاک شوان من چۆن یارمەتی منجەکەی چاوم بکەمەوە نانا پێنجەکەی تریانم پێ بڵێ پێنجەکەی تریان تەسەورەکەم بۆ خۆم بێ لەبەر خۆم وەسفی خۆمم کردووە برادرەکانیش مزان دەستیانپاسەوە پێکەوەی سێم بۆ دانایی پێنجم بۆ دیدار داناوە تو دوو پێنجی داناوە دانێکیانیکە شایدیانەوە لە چاوم کەەوە زۆر ناخۆشە زۆر ناخۆشە شتێکم بۆ باسکە ئا گۆران یەکمان بۆ بڵێ کاک شوان خۆ کاکشوان نوێنێریوەله نێڵێ قۆپیە بکەم بزانم چی بەچیە بۆ بکەرەوە نانە جارە شتێکم بۆ باسکەوە چی بۆ باسکەم ژیانە پێشتریش کاتیاو چاو بەستراو تو تامی خواردم کەی نا زۆر ناخۆشە یەکەمین جارمە ئەوە یەکەمین جارە بڵام خواردن بخۆ تام بکە و لە مناڵیشە زۆر ناخۆشە منڵم خوایە سپاس دەکەم کە چایەکی ساخت داوە بم شایی سیر من کمزانه برخوانگه کمان درسته ای بینی آلی کمزار با برخوانگه داریم نم کک دیدار اف ای آخر او شادان بو ایره ها او شادانه ای من خوم وصفی خوم هم که خواردنم درسته هدی باش لونه دام دیدار بو چی سیور گرتوان شیف ایجما شیف احمد ایجما بانه لین والله وای من سێ بوو بەتۆ کاک شوان پێنج ئاخر سلێمانیەکان پێنج وەرەگرن لە بەرەوەی دەستیای سلێمانی بەتار سلێمانی نا خۆشان تامی خواردنەکەکەن نا یعنی بەڕاستی دوو دانە سنگەکەی جوان نەبرژا بوو لە ئاخیریشی شێف خۆی بڕیارەدا ئێستاوە پێنج پێنج زاسی چێوچی وەڵا نازانم کو نازانی چۆن نازانی من لەوێ دانیشم سەی نای خۆم نەکرد
تصورها كان بهيني كرسي كان پنجه دیدار است پنجه شاد است خوش حال سلیمانی کان کان سلیمانی کان دستیان خوش شوان او بوسیم ما به تو شدن براسی شوان دستیان او کت و تم زور وصفی خوی کردو و تیش خیلی نه منو دیدار هاو کاری الله شایی خان نده باید قصب کیست من تیه دگم لوشتان نه دیدار خیلی نه که منو تو خو من طلبه خیلی نه که من تو من گوره نه با قصب کی که گوتی که شوان زور متی خوی کرد نه نه شایی نه خواه من مثل خواه من نه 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 آخر خالی وش گرینگه نه اما ش زایی تو نه من برای من او کان نه چیج برکیه چیج کسی لکسی که بود جوازه من با جنابی که اکشیف مود و تم من حزم لسواری نیه لعنت تو حزم لزیا خویبه من حزم لسواری آه ونیش آه اتر او قیش که بس اما هاتیم بکه کنین و خوشی اگر خوردنی آخر بود خوردنی آخرت با من دانه ای ولای تامل چه شکی زور خوش بود زور خوش بود بی آفته اگر نه خوی نه چون وسی خوی که چون وسی خوی نه ارتباط وسی خود که کجای نبود شف ولی ما هر شف هر کسی منی ناسی خوردنی منی خورد بیه که درس میکردو مجامله کی؟ لقای ما ایش من نبینیم. الله وش. روزه میوان بن. ایش من. جای من هم روزه. بس شیری نازم. هم روز لما هد پیک و اینه ایش من. ایش من. بینیو تا قبلا جالا که خوب کابه ما حدا. تخرج دک. نه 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 تخرج که من اصلا کیتر ایشالله. والله وتم که دیداره کی تامی کردوها. نه والله. دیدار خیلی نگه خردارت کرد مو دیدار خورد نه هنم. چی؟ خورد نه هنم خردارت کرد مو. خورد نم مکل و ما حدی زماعت بکه. ایشالله. امتحانه ایتر نتوانی. دست خود بشه دنیا.